بەرنامەی بەخشین، ئەو بەرنامەیەی بەردەوام لە خزمەت چینی هەژار و کەمدەرامەتدا بووە، هاوکاریکردنی هەژارانی بە ئەرکی خۆی زانیوە، لەم جەژنەی قوربانەدا سەرەڕای قەیرانی دارایی، بە هاوکاری خێرخوازان بەرنامەی بەخشین توانی لە سنووری سۆران یەک تەن گۆشت بەسەر هەژاران و کەمدەرامەتاندا دابەش بکەن. تەنها بە ناوی خودا ئێمە وەکو نووسینگەی سۆران بەرنامەی بەخشین توانیمان ئەوساڵ بۆ زیندیکردنەوەی سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم جێژنی قوربان توانیمان ئەوساڵ 16 سەر مەڕ و بزن و 8 سەر مانگا سەر ببڕین بەسەر فەقیران و هەژاران دابەش بکەین کە کۆی گۆشتەکە هەمووی یەک تەن گۆشتمان بەسەر فەقیران و هەژاران و دایک یەتیم بەسەردا دابەش کرد. بسم اللە الرحمن الرحیم ئێمە ئەوڕۆ لە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی بە هاوکاری بەرنامەی بەخشین و چەند خێرخوازێک هەستاین بە ئەنجامدانی سوننەتی قوربانی کە تیایدا چەند سەر ئاژەلمان سەربڕیون لە ئێستاشەوە خەریکین بەتەماین بەسەر مالە هەژاراندا تەوزیع کەین. بە بەخشین و قوربانیکردن سەرەڕای ئەوەی دڵی چەندان خێزانی کەمدەرامەت خۆش دەبێت، لە جەژندا زیندووکردنەوەی سوننەتێکی گەورەی پێغەمبەرمانە و دەبێتە توێشووی دواڕۆژیش. داواکارین خوای پەروەردگار ئەجر و پاداشتی ئەو موسڵمانە خۆشەویستانە بداتەوە. مەعلومە لە ڕۆژی قیامەتدا هەموو ئەو کەسانەی کەوا چشت ئەبەخشن و ماڕ ئەبەخشن، الذین ینفقون فی سبیل اللە، خوای پەروەردگار باسی ئەوانەی ئینفاق و بەخشین ئەکەن لە ڕۆژی قیامەتدا یەک بە دە و یەک بە سەد و یەک بە حەفسەتە، واللە یضاعف لمن یشاء، چەندی بیەوێ خوای پەروەردگار زیاتریشیان لۆ تەناو ئەکات و ئومێدەوارم ان شاء اللە وڕاتی ئێمە فێرە بەخشین بووە لە بەخشین دانەبڕێ هەتا ببەخشرێن لای خوای پەروەردگار، والسلام علیکم. ئەمساڵ بە بەراورد بە ساڵانی ڕابردوو قەیرانی دارایی کاریگەری لەسەر ژیانی هاوڵاتیانی هەرێمی کوردستان دروستکردووە، بەڵام ئەمە نەبووە ڕێگر پرۆسەی قوربانیکردن بوەستێت، بەڵکو بەشێک لە هاوڵاتیان ئەم سوننەتە گەورەی پێغەمبەریان صلی اللە علیه وسلم زیندوو کردەوە و بەرزیان ڕاگرت. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، شارۆچکەی خەلیفان.